ئۆتۆمبێلەوە کە بڵێن پشکنین ئەکرێ بۆ وەرزی زستان و بۆ وەرزی سەرما. بەڵێ، گرنگترینیان antifreeze ە. Antifreeze سێ چوار خاسیەتی باشی هەیە، بێجگە لەوەی کە antifreeze ناوی خۆی بەخۆیەتی بڵێن نایبەستێت، خاسیەتیشکەی هەیە کە نایەڵێت ئەم ڕادێتەر و سلندەری مەکینەیە ژەنگ بکا و کلس و پیسی بکات. ئەمە دوو. حاڵەتێکیکەی هەیە کە لە وەرزی هاوینا بڵێن لە گەرمایە وەکو ئاوی ئیعتیادی ناکوڵێ ئەم antifreeze ە و ناچێتە بڵێن حاڵەتی گەرم بوون و کوڵانەوە. بەڵام ئەوەی ڕاستی بێ بەداخەوە لە وڵاتی ئێمەیا خەڵکەکان وا بیرەکەنەوە کە antifreeze تەنها بۆ وەرزی سەرما ئەبێ، بەڵام وا نیە، ئەبێ چوار فەسڵ antifreeze لە ناو بڵێن مەکینەی سەیارەیا هەبێ. بەڵێ باشە کاک هاوژین، گەر بێت و جیاوازی جۆری هەیە antifreeze ەکان، لە هەمان کاتدا بۆ منە گەر بێت و باسێک لە quality و ئەم بابەتانشمان بۆ بکەیت. بەڵێ، antifreeze جیاوازی هەیە. Antifreeze ی باش هەیە لە بازارا بڵێن لەسەری نووسراوە -40، یعنی لە ژێر بڵێن 40 دەرەجەی سیلیزیەوە تا ئەو دەرەجەیە تەحەمولەکات. هەنێکیش هەیە مەسەلەن بڵێن عادیە، باش نییە، لە بازاڕا هەیە نووسراوە لەسەری -40، بەڵام ئەی بەستێ، زۆر حاڵەت هەبووە بەستێتی. ئەوەی کە باش بێت لەسەری نووسراوە ready to use، زیاتر ئەوانەی کە لە بازاڕا هەیە باشەکان، براندە باشەکان، ئەڵمانی هەیە مەسەلەن، نەوعێتی بڵێن ئەمریکی هەیە، بەڵام هەنێکیش هەیە لە بازاڕا تورکیە و ئێرانیە و ئەمانە بەڕاستی نووسراوە antifreeze سەری، بەڵام خاسیەتی خۆی ناکا و ئیشی خۆی ناکا و ئەو ئینەی کە پێویستە نایکا لە ناو مەکینەیە. باشە کاک هاوژین، گەر بێت و هەموو جۆرە جیاوازی هەیە، هاوڵاتیان چۆن جیای بکەنەوە ئەمە antifreeze ێکی باشە یاخود لە جۆرە باشەکانە یاخود ئەم تورکی و بابەتەکانی دیکەیە، چۆن جیای بکاتەوە لە یەکتر؟ وەکو عەرزم کردی ئەو براندە باشەکان خۆی لەسەری نووسراوە made in Germany یا made in مەسەلەن USA. ئینجا ئەم براندە باشانە هەم لە antifreeze ە، هەم لە ڕۆنە، هەم لە زۆر شتیکەیە. ئێستا زۆر ئاسانە بە بۆنەی مەسەلەن هەموو کەس مۆبایلمان پێ لە گیرفانمانە، ئەتوانین مەسەلەن بارکۆدەکەی لێ بین یا بزانین ئەم شوێنە ئەم شەریکەیە ئەسڵی هەیە لە ئەڵمانیایە، چونکە عادەتەن ئەو شتانەی کە لە ئەڵمانیا، ئەوروپا و ئەمریکاوانە دروست دەکرێت، باوەڕکە quality زۆر زۆر باشە و غەلوغەشی تیا ناکەن. ئەتوانین خۆمان search کەین، خۆمان سەیری دەبەکە بکەین، لەسەر نووسراوە بارکۆدی پێوەیە، مەسەلەن مەوقعی شەریکەکەی تیایە، ئەمەم شایە ئەزانین کە کامە ئەسڵە و کامە عادیە. زۆریش هەیە fake ە، هیچ شتێکی لەسەر نییە، مەسەلەن تۆ تا ئێوارە بگەڕێ بە ئەنتەرنێت شتێکت دەست ناکەوێت تیایە، نازانی مەوقعە کوێ لە کوێ دروست کراوە، هی چی وڵاتێکە، ئەمە ئەبا ئەتوانین تۆ جیای بکەیتەوە. باشە کاک هاوژین، گەر antifreeze ێک لەبەردەستدا بێت، بۆیە زیاتر لای بینەران بەتایبەت ئەوانەی کە شارەزای ئۆتۆمبێل نین یاخود شۆفێر نین، لەوانەیە بابەتەکە باشی تێنەگەن، گەر دانەیەکت لەبەردەستدا بێت، مەبەستم لە جۆرەکەی نییە، مەبەستم لە مارکەکەی نییە کە جۆری جیاوازی هەیە، بەس گەر دانەیەکت لەبەردەستدا بێت نیشانمان بدەی ئازیز نەبێت. بەڵێ ڕاستە فەرمووی. بەڵێ ئێستا ئەمە antifreeze ە، ئەمە لەسەری نووسراوە -40، مەسەلەن لەسەری نووسراوە -40 دەرەجە. ئەمە بڵێن شەریکەیەکی باشە، براندێکی باشە، بارکۆدی لەسەرە، ئەدرەسی شەریکەکەی لەسەرە. ئەمە بڵێن antifreeze ی خالیسە. ئەمە ئەتوانێ مەسەلەن بەداخەوە زۆر لە شۆفێرەکانمان ئەگەڕێن بە دوای شتێکی هەرزانە، یا مەسەلەن زۆر کە زۆر هەیە لە بڵێن هاوپیشەکانمان یا ئەوانەی کە antifreeze شتە فرۆشن، مەسەلەن کابرا ئەچێ بۆ لایان ئەڵێ کاکە antifreeze مێ، ئەڵێ لیترێک 2 لیتر بەرە بەسێتی، بەڵام وا نییە. ئێستا هەموو سەیارەیەک بەلایەنی کەمەوە 6-7 لیتر ئاو لە ناو بڵێن ڕادێتەر و سلندەرەکەیان هەیە. تۆ ئەچی 2 لیتری تێ ئەکەی، ئەمە -40ە، لەگەڵ ئاوەکەی خۆیان تێکەڵە بێتەوە، ئەبێ بە -10 یا -9 یا -12، کەواتە ئەی بەستێ. ئێستا لەم ڕژانە دەرەجە تۆ -15 ئەبێت ئەو ئاوەی ناو ڕادێتەرەکە جوان بەتاڵ بکرێت، یان سلندەرەکەش بەتاڵ کرێ باشترێکە، بەڵام ئەگەر ڕادێتەرەکە بەتاڵ کەی بەلایەنی کەمەوە 4 باش کاک هاوژین، منیش ویستم ئەوە بزانم واتە ئەبێت ئاوەکە هەمووی بەتاڵ بکرێت، بەڵام ئەگەر بێت و گوێ بەوە نەدرێ ئاوەکە بەتاڵ نەکرێت چی لێ دێت؟ لە هەمان کاتدا گەر ئەوانەی گوێ بەم بابەتە نەیەن بەتاڵی نەکەن و لە هەمان کاتدا بەکاری بهێنن، ئایا زیانی چۆن دەبێت بۆ ئۆتۆمبێلەکە؟ عەرزم کردی زۆر کەس هەیە ئەڵێ ئەو لیترە بەرە بەسیەتی یا 2 لیتر بەرە بەسیەتی. ئەمە چێت هەر دەبەکەی ناو ڕادێتەرەکە بەتاڵەکە یا مەسەلەن خۆی کەمی هەیە، ئەمەی تێکا کە دەورانەکە مەکینەکە ئیشەکە بڵێن ئاوی ڕادێتەر و سلندەر تێکەڵەوە بەیەکەوە هیچ مەفعولێکی نامێنێ، وەکو وایە سوتێ نەکرد بێ، پارەکەش بە بەلاش دەڕۆیانی. وا باشترە لە هەموو حاڵەتێکا تۆ تەواو بەتاڵی کەی ئەم ئاوی ناو ڕادێتەرە، بەلایەنی کەمەوە 4 لیتر لەمەی تێ بکەیت، 4 لیتر یا 5 لیتر بکەیت بۆی لەگەڵ ئاوی سلندەرەکە تێکەڵ بێ بە -30، چونکە ئەمە -40 وەختێ بە -30 یا -25 باشە، بەڵام ئیتر تۆ یەکدانی لەمە تێکەی هیچ دۆرێک نابینێ و خۆی بێ ئاوەکەوە، زۆر حاڵەتیش بۆ بەستێتی. باش هەر لەسەر بابەتێکی دیکە کە لەسەر antifreeze ە گەر بێت ئۆتۆمبیلێک وەک خۆ باسی کرد چوار فەسڵە گرنگە بەڵام ئۆتۆمبیلێک لە وەرزی زستانیشدا بێت و antifreeze ی تێنەکرێت یاخود ئەو کەسەی کە شۆفێرەکەی بەکاری نێنێت ئەمە دەکرێت بڵێن تا چەند زیانی بۆ ئۆتۆمبیلەکە هەیە یاخود دەتوانێت ڕێ بکات وەک هەر کاتێکی دیکە لە وەرزە ساردەکاندا؟ بێگومان. بێگومان زیانەکە هیچ کە پێم وتی ناو مەکینە ژەنگەکە و کلسەکە و ناڕایەتەرەمانە بەغەیری ئەوە ئەگەر antifreeze ی تیا نەبێت ئەم بەستنە ئەبێتە هۆی تەقینی ڕادێتەر یان سلندەر ئەم سلندەرە فلسی هەیە بڵێن plate ی بچوک بچوکی وێ زۆر جارە تەقی ئێستا گەر پێ ساڵ لەمە پێش ئەگەر بگەڕێینەوە حاڵەتێکی وا ڕوویە زۆربەی سیارە سلندەری مەکینەکەیان تەقی یعنی مەکینەکەیان کۆتایی پێ هاو ئەمەیە زەرەرەکەی کە کە ئەڵێن نەیبەستێ ئاوی ناو مەکینە بڵێن ناو ڕایەتەر و مەکینە. بەڵێ کەواتە با بێینە سەر ڕۆنی ئۆتۆمبێل باس لە جۆرەکانی بکە هەروەها باس لە گرنگی ڕۆنی ئۆتۆمبێل و هەروەها شێوازی گۆڕینی و پێویستە لە چ کاتێکدا بگۆڕدرێت و هەروەها ئیسفادەکانی بۆ ئۆتۆمبێل. بەڵێ بێجگە جارێ با نەینە سەر ڕۆن ئەوەی کە جەنابتان لاتان زەرور بێ بۆ وەرزی سەرما پشکنینی ئۆتۆمبێل بکرێت ئەوەی کە زەرور بێ هیچ antifreeze ە دوای ئەوەش تایە تایە زۆر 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 پێویستە بۆ وەرزی زستان بێگومان کاک هاوژین نینە سەر ئەو بابەتانە و تایە و brake و هەروەها emergency stop و ئەم بابەتانە بەڵام ویستم باس لەسەر تایە antifreeze کەین دوای ڕۆنەکان و داینە سەر بابەتەکانی دیکە بێگومان ئەمانە بۆ بینەران ڕوونەکەینەوە. لەسەر ڕۆن نەفەرموو یانی وانە؟ بەڵێ. ڕۆن ڕۆنیش بەڕاستی نەوعی زۆرە براندەکان زۆرە لە بازاڕە ڕۆنی باش کە بڵین لە ناو مەکینەیە ئیسفادەکەی ئەوەیە کە مەسەرەن ڕۆنی باش خۆی flash ی تایە مادەی cleaner ی تایە پاکەرەوەی تایە ناو مەکینە کلس و پیسی ناکات بەداخەوە هەنێ ڕۆنیشمان هەیە لە بازاڕە مەوجودە کە زۆر جار مەسەلەن تووشی گیرانی oil pump ە بێ لە مەکینەیە یا مەسەلەن سەوتی مەکینە ناخۆشە بێ خاستەن بەیانیان کە ئیشی پێکا ڕۆنێکی خەستە quality باش نییە زیاتری ئەم وڵاتانی دەوروبەرمانە ئاوا سەیرەکەی دەبەکەی جوانە و عەلەمێکی ئەڵمانایی لەسەرەوە بەڵام ڕۆنەکە زۆر زۆر خراپە بەڵام ڕۆنی باشیش هەیە لە ڕۆنی براندیش هەیە ئەنواع سایزی هەیە تر لە سفر شانزەوە دەست پێکە هەتاوەکو 20 50 هەتاوەکو سایزە خەستەکانی ئەوانەی کە کە ڕۆنەکانی کە زۆر زۆر باش بێ بۆ ئەم هەڵبەتە بە پێی ئۆتۆمبیلەکان فەرقەکات چ ڕۆنێک بکەیتە ناو ئۆتۆمبیلەوە ئێمە ناتوانین تێگرا بڵێن ئەی بە پێی وەرزەکان کاک هاوژین واتە ڕۆنی زستان و ڕۆنی هاوینە هەیە؟ سەوت نییە. کاک ئاژین گەر گوێبیستی منی ئەمێ بزانم باس لەوە کرد کە ڕۆنی جیاواز هەیە بەپێی ئۆتۆمبیلە جۆر بە جۆرەکان ئەمێ بزانم ڕۆنی هاوینە یاخود ڕۆنی زستانە هەیە جیاوازی بەخۆی دەبینە بەپێی فەسڵەکان؟ بەڵێ تا کاک هاوژین ئامادە بێت و دیارە گوێبیستی من نییە ئەمڕۆ باس لە توند و تۆڵی ئۆتۆمبیل دەکەین و خۆی کە ئاماژەی پێکرد antifreeze بە بابەتێکی گرنگ دادەندرێت بە کاری گرنگ دادرێت کە پێویستە شۆفێران بۆ ئۆتۆمبیلەکانیان ئەنجام بدەن لە هەمان کاتدا هەروها ئاماژەی بۆ کرد کە چوار فەسڵێ واتە antifreeze چوار فەسڵا بێت بۆ ئۆتۆمبیلەکان بەکاربێت نەک بەشێکیان کە زۆرێک ئێمە گوێبیستی دەبین کەم تا زۆر بێ بە بەرچاومان دەکەوێت تەنها لە وەرزی زستاندا ئەم دژەبەستنە بەکاردێنن بەڵکو دەبێت چوار فەسڵە بێت لە هەمان کاتدا باس لە ڕۆنی کە ڕۆنی ئۆتۆمبیل کە ئاماژەی پێکرد بەپێی ئۆتۆمبیلە جۆر بە جۆرەکان ڕۆنی جیاوازی بۆ بەکاردێنرێ بێگومان ئێمە ئۆتۆمبیلی جۆر بە جۆرە بین هەر لە قەمەڕە و بارهەڵگر و هەروە ئۆتۆمبیلەکانی دیکە جیاوازی بە خۆیەوەدا دەبینێت ئەمە ڕۆنەکانی جیاواز لە هەمان کاتدا ئەمانێ بزانین تا چەند ڕۆنەکان جیاوازی بە خۆی دەبینین لە ڕووی فەسڵەکانەوە واتە دەکرێت بڵێین ڕۆنەکان جیاوازە لە وەرزی زستان یاخود لە وەرزی هاوین. بابەتێکی دیکە هەیە کە نەک سەبار هەر بە antifreeze بەڵکو جیاواز لەمە کە بەتانیک بەکاردێنن یاخود. پەڕۆیەک بەکاردێنن بە تایبەت لە وەرزە زستانەکاندا بەسەر مەکینەکەی داکەن بۆیە کە ئۆتۆمبیلەکان نەیبەستێ لە وەرزە ساردەکاندا بەزانین ئەمانە تا چەند دروستە لە هەمان کاتدا بە تایبەت لە وەرزی ساردە چێکردنی تایە چۆن دەبێت بەکارهێنانی زنجیر یاخود حەبل بە تایبەت لەو کاتانەی کە شەقامەکان خلیسکە ڕێگەوبانەکان خلیسکن بەستەڵەکەن ئەمانە چۆن بەکاربێت کە تاکی بێ بەکاری بێنێت ئایا بۆ هەموو ئۆتۆمبیلێک دەبێت؟ هەروەها گەرمکردنی ئۆتۆمبیلەکە بە تایبەت لەو کاتی کە دەردەچی مدەیەکی زۆر ئۆتۆمبیلەکەم بەکار نەهاتووە پێویستە چۆن بکرێت؟ هەروەها بابەتێکی دیکە هەیە بەنزین واتە تێکردنی بەنزین لە نێو سیارەکەدا دەکرێت full بێت واتە بەنزینەکەی بە تەواوەتی پڕکرا بێت یاخود نابوون نە بەشێک بازەوە دەکەن گەر بێت و تشکی خۆر لە دەرەوە بێت یاخود وەرز هاوینەکان هاوین بێت پێویستە بەنزینەکە پڕ نەکرێت. بەڵام بابزانین لە وەرزی زستانەکان چۆنە بێگومان من گفتوگۆی زیاتری ئەم بابەتەش دەکەم ئەوانش بۆ ئێوە دەخمە ڕوو کاکاژین گەر گوێبیستی منیت ئەمێت بزانم ئایا ڕۆنی جیاواز هەیە لە ڕووی فەسڵەکانەوە واتە ڕۆنی هاوینە و ڕۆنی زستانە؟ نەخێر نەخێر ئەوە نییە ئەوە بەداخەوە بە غەڵەت ڕۆشتوە لە ناو مجتەمەعی ئێمەیان بە عام عەرزم کردی هەر سەیارە و هەر کۆمپانیایەکی وەبەرهێنی سەیارە خۆی بۆی داناوی چ ڕۆنێ بکەیتە ناو مەکینەی سەیارەکەوە یان لەسەری قەباغی مەکینەکە نووسیوێتی یان لە ناو کەتەلۆکی سەیارەکەیان نووسیوێتی یعنی پێویست ناکە ئێمە بڵێین وەڵا ئێستا مەسەلەن جەو ساردە ڕۆنێکی شل بکەینە مەکینەوە یا مەسەلەن هاوین جەو گەرمە ڕۆنێکی خەست بکەینە ناو مەکینەوە ئەمە نابێ بە هیچ شێوەیەک ئەبێ ئەم براندی ئەم سەیارەیە کە دروست کراوە مەسەلەن ئەم سەیارەیە خۆی لە کەتەلۆگا نوسراوە ڕۆنی 5 WC یان 10 WC یا 0 W 20 لەسەری نوسراوە بێ ئەو سایزی تێ بکرێ نابێ بگۆڕێت ئەم ئەم چونکە ئەم شەریکەیە کە ئەم سەیارەی دروست کردوە ئۆتۆمبێلەکەی وا دروست کردوە سیستەمی ناو مەشینەکە بەو ڕۆنە ئیسراحەتە بەو ڕۆنە زیاتر هاتوچۆ کا و مەسەلەن بەیانیان لە وەختی ئیش پێکردنا سەوتی مەکینە هادی ئەبێ و بێ عەیب ئەبێ بەڵام زۆر جاریش هەبووە مەسەلەن سەیارە هاتووە بۆ لامان سایزی خۆیان تێ نەکردووە ڕۆنەکە سەوتی ناخۆش بووە یا مەسەلەن بوخاری کردووە یا مەسەلەن کەمی کردووە ئەم شتانە هەمووی ڕوویات بەڵام بە بێ فەسڵ نییە نەخێر بێ فەسڵ نییە. باشە گەر گۆڕانکاری لە سایزەکەی خۆیدا بکرێت وەکو خۆی تێ نەکرێت زیادە بێت یاخود کەمتر بێت تا چەند زیانی بە بزوێنەری ئۆتۆمبێلەکە هەیە؟ ببورە تێنەگەیشتم. بەڵێ گەر ئەو سایزەی کە دیاری کراوە بۆ ڕۆنەکە گەر وەکو خۆی تی نەکرێت بۆ منە هەر ژمارێکی بەپێی ئۆتۆمبیلی جۆر بە جۆر بەپێی قەباری ئۆتۆمبیلەکە جیاوازە گەر بێت وەکو خۆی نەبێ گۆڕانکاری تێدا بکرێت تا چەند زیانی بۆ ئۆتۆمبیلەکە و بۆ مەکینە و هەرا بزوێنەری ئۆتۆمبیلەکە هەیە. زیانی بۆ ئۆتۆمبیلەکە بۆ شێوە هەیە مەسەلەن ئەگەر سیارەیەک خۆی ڕۆنێکی خەفیفی لەسەر نووسرابێت تۆ ڕۆنی خەستی تێ بکەی خاستەن لە وەختی ساردی مەکینەکەیە کە بەیانیان ئیش بۆ مەکینەیەکەی ئەم ڕۆنە خەستە بە جوانی سەر ناکەوێ بە ناو هەموو ئەو بەشانەی مەسەلەن ناو مەکینەکەیا بڵاو بێتەوە بۆ ماوەی تەقریبەن دەقەیەک سەوتێکی زۆر ناخۆشی بێزارکەر دەرەکات ئەو سەوتەش کە دەرەکات چییە ئەو سەوتە؟ لێخشان دروست ئەبێ لە بەینی ئاسنەکانی ناو مەکینە چونکە ناو مەکینە هەمووی خۆت دەزانی ئاسنە و دیشلیە و ئەم شتانەیە لە وەختەیا کە بە وشکی ئیشەکا لێخشان دروست ئەبێ زەرەر لە مەکینەکە عومری مەکینەکە کەم ئەبێ بەڵام ئەگەر ڕۆنی خۆی بێ ڕۆنێکی خەفیف و ئیسراحەت کە بڵێین کۆمپانیای وەبەرهێن بۆی داناوی ئەوەی تێ بکەی ئیسراحەت ئەم ڕۆنە سەرەکەی بە ناو مەکینەیا و سەوتشی ئیعتیادیە بێت و هیچ موشکیلەیەکی نابێ سەرەڕای ئەوەش ئەگە مەسەلەن سەیارەیەک خۆی ڕۆنێکی مەسەلەن خەستی بۆ داناوە تۆ خەفیفی تێ بکەی ئەم ڕۆنە خەفیفە تەحەمولی ئەو سیستەمی مەکینەیە ناکات کەم ئەکات لە ڕۆشتنا دوکەڵ ئەکات دەبێتە هۆی بوخار لە مەکینەکەیا زۆر جار ئەم حاڵەتە هاتووە ڕێکردووە لە سەنتەرەکەمان کە ڕۆنی خۆی تیا نەبووە و چارەسەرمان کردووە. باش با بێینە سەر چێککردنی تایە بە تایبەتی لە وەرزە ساردەکاندا چۆن دەبێت بۆ منە بە تایبەت بەشێک دەبینین بەشێکی زۆر لە ئۆتۆمبیلەکان لە وەرزی ساردەکاندا یاخود ئەو کاتانەی کە شەقامەکان خلیسکن زنجیر یاخود حەبل بەکاردێنن باسێکمان لەو بابەتە بۆ بکە هەروە چێکردنی تایە لە هەموو کاتێکدا. بە نسبەت تایەوە بۆ وەرزی زستان زەرورە تایە ئێمە مەسەرەن جیهازمان هەیە لی ئەین لە تایەکە ئەم جیهازەیە پێمان ئەڵێ کە چەند ئینچ مەسەرەن عمری ماوە ئەو تایە یا تەمەنەکەی چونکە هەموو تایەک تاریخی لەسەرە تاریخەکەی کە expire بێ ستۆک ئەبێت ئەبێتە هۆ ئەوەی کە مەسەرەن جوان لەگەڵ عەرزا هین نەکا ئێستا چونکە تەنیا پەیوەندی ڕاستەوخۆی ئۆتۆمبێل لەگەڵ زەویە تایەیە. ئینجا بە نسبەت ئەوەی کە جەنابت دەڵێی زنجیر و ئەوانە ئەبەستێ، ئێمە لە وڵاتی ئێمە ئەمە نییە، بەڵام لە ئەوروپایە عادەتەن لە وڵاتانی ئەوروپا و ئەمریکا ئەمانە تایت مەسەلەن چوار فەسڵ نییە، ئێستا ئێمە عادەتەن تایەی چوار فەسڵ ئەبەستین، لەوێ هاوین و زستان بڵێن تایەیان جیایە، تایەی هاوین و بڵێن بەهار و ئەمانە نەوعێکە، تایەی زستانیش بۆ سەرما نەوعێکە. تایەکان وەکو وەکو نەخشەکەی درشتە و ئینجا هینی تیایە وەکو بزمار وایە تیایەتی بۆی بەفر ببڕێت و پێویست بە زنجیر بەستن ناکات لە وڵاتی ئێمە چونکە تایەکان چوار فەسڵە و هەمووی هەر یەک نەوعە بۆیە زنجیر ئەبەستن و شتی لێ ئەبەستن و بۆی پڕتەناش نەکا و مەسەلەن نەسوڕێت سەیارە لەسەر جادە. باش هەر سەبارەت بە تای ئۆتۆمبێل بە تایبەتی گەر بێت و وەرزەکە هاوین بێت یاخود خۆرێکی بەتین هەبێت باس لەوە دەکرێت تای هەواکە با زۆر نەبێت یاخود لە حەدی خۆیدا بێت و وەرزەکە سەرماش بێت بە هەمان شێوە زۆر باس لەوە دەکرێت من ئەمەوێت دروستی ئەم بابەتە بزانم دەکرێت لە وەرزە ساردەکاندا ئۆتۆمبێلەکە تای ئۆتۆمبێلەکە هەوای زۆر تێ نەکرێت لە بەروی ئەگەری ڕووداوێکی نەخوازراوی هەیە پێویستە تای ئۆتۆمبێلەکە هەواکەی چۆن بێت بەپێی جیاوازی وەرز؟ بەڵێ بەڵێ هەوای تایە بڵێن گێچی تایە ماوە ماوە بکرێ باشە ئێمە ناتوانین بڵێن ئەم سیارەیە بەعام هەموو سیارەکان یەک نەوە هەوای تێ گێچ هەوای تێ بکەین هەموو سیارێک وەکو ئەرزم کردی هەموو سیارێک لەسەر یا تەنکی بەنزینەکەی دەرگای تەنکی بەنزینەکە یا لە شانی دەرگای لای سایەق ئەیکیتەوە بۆی نووسیویت ئەم تایانە چەند پاوەن هەوای تیابێ مەسەلەن لە load ی چوار نەفەرە چەند هەوای تیابێ و دوو نەفەر چەند هەوای تیابێ هەموو ئەمانەی بۆ نووسی بۆی دیاری کردوویت وەکو بڵێن کەم و زیاکردنی هەوای تایەش بەڵێ ڕاستە مەسەلەن سەیارە تۆ گێچی تای ئەکەیت ئەڕوات دوای مەسەلەن دوو سێ سەعات سەفەرێکی هەولێر یا شوێنێکی پێ کە ئەگەڕێتەوە سەیرەکە هەوای تایەکەی زیای کردووە ئەمە هۆی ئەوەیە کە بەو گەرمایە ئەو تایە ئەکشێ و هەوایە زیاکە بەڵام ئەوەش چارەسەر کراوە ئێستا نایترۆجین هەیە بڵێن هەوای نایترۆجین هەیە ئەکرێتە ناو تایەوە نابێتە هۆی کەم و زیاکردنی لە وەرزی مەسەلەن گەرما و سەرما و ئەمانەیە بە مستەقڕی ئەمێنێتەوە و هەوایەکی سووکە بڵێن ڕتوبەت و شتیشی نییە بۆ ناو تایە ئەوە باشترێکە بەڵام ئیتر لە هەموو حاڵتەکە گێچکردنی تایە زەرورە خاستەن بۆ وەرزی زستان ئەبێت تۆزێک هەوای تایەکان کەمتر بێ بۆ ئەوەی کە جوانتر لەگەڵ عەرزا یەک بگرێ ئەم تایە سەیارەکە زیاتر بەسەر عەرزەوە بەسەرەن هین بێت هەواکەی کەمتر بێ باشترێکە بۆ پەرتەناش و بۆ سەر بەفر و سەهۆڵ و ئەو شتانە. باش سەبارەت بە تای ئۆتۆمبیلەکە بەشێکیان بۆ منە لەبری هەوا نایترۆجینی تێکەم نەمەوێت ڕوونکردنەوەی زیاتر سەبارەت بەم بابەتە بۆ ئێمە بخێنێت ڕوو هەرچەنە کەمێک وردەکاری و لەسەر یا بەڵام ئەمە زیاتر لای هاوڵاتیان لای بینەران ڕوونتر بێت. بە نسبەت نایترۆجین فەرقی نایترۆجین و بڵێن هەوای ئەعتیادیەوە؟ بەڵێ بەڵێ. وەکو وتم ئەم نایترۆجینە هەوایەکی سووکە بڵێن تەسفیە کراوە بە فلتەرە ئەڕوات تەسفیە ئەکرێت جێگیر هەوا بڵێن هەوای تایەکە جێگیر ئەبێت کەم و زیان ناکە ئەمە یەک دوو ڕتوبەتی نییە ویلەکان ژەنگ ناکە ئارەق ناکاتەوە لە ناو تایەکەیە مەسەلەن ئەم ئەم دەورەی هەیە بۆ ئینجا هەروەها بە point یش فەرقەکات بۆ سەرفکردنی بەنزین مەسەلەن ئەو قوەی سەحبەی کەمتر ئەبێتەوە مەسەلەن سووکتر ئەبێت سەیارەکە ئینجا مەترسی تەقینی تایەش کەمتر ئەکاتەوە لە سا مەسەلەن 60 لە سا 50 کەمتر ئەکاتەوە چونکە هەوایەکی سووکە و گەرم نابێ و ناکشێ. بۆ هەموو ئۆتۆمبێلێک دەکرێت شۆفێران ئەمە بەکاربێنن بۆ تایەکانیان؟ بۆ هەموو جۆرێکی ئۆتۆمبێلە بێت؟ بەڵێ بەڵێ بەڵێ. بەڵێ بۆ هەموو جۆرێک ئەبێت هەر هەر تایەک کە هەوای تیا بێت ئەتوانی تۆ هەواکەی بەتاڵ کەیت و بیکەی بە نایترۆجین بەڵام چۆنێتی بەتاڵ کردنەکەشی و گۆڕینەکەشی هەر ئەبێ بزانی چۆن ئەیکی یانی ناکرێت تۆ بەس هەوای تایەکە بەتاڵ کەیت و یەکسەر بری نایترۆجین تێ بکەیت ئەبێ جیازی باش بێت ئەم هەوایە کە بەتاڵ بوو کە سۆندەی جیازەکە توێ کرد کەمێکی تیا ئەمێنێ تەبعەن بینی تایە ویلەکە هەوای تیا ئەمێنێ ئەبێ ئەم هەوای کە ماوە vacuum ی کە سەحبی بکە ڕای بکێشێت هیچی تیا نەمێنێ ئینجا نایترۆجینی تێ بکات. ئەمەش خۆی شەرتە لە گۆڕینی هەوای تایە بۆ نایترۆجین. باش کاک هاوژین سەبارەت بەوەی کە ئۆتۆمبێلەکە بۆ منە لە شەوە بەکار نەهاتووە کە تۆ بەینێکی بەکارێنیت و گەرمی ئەەکەی پێویستە ئەو شۆفێرە چێکردنی ئۆتۆمبیلەکەی لە چ ڕێکۆ بێت لە هەمان کاتدا چێکنی brake بێت لەگەڵ ئەودا چێکنی stop پێویستە چۆن تاکەکە بزانێت کە ئۆتۆمبیلەکە ئەمڕۆ سەلامەت و ئەتوانێت بەکاری بێنێت پێویستە چێکردنی ئەم بابەتانە چۆن بکرێت لەلایەن شۆفێرەوە. ئێمە خۆمان لە سەنتەرەکەی خۆمان هەر کەسێکیە بۆ لامان. بڵێن پشکنینی کاملی بۆکەین، پشکنینی مەسەلەن ئاوی antifreeze و جیازمان هەیە لێ ئەین ئەزانین کە لە چەند دەرەجە ئای بەستەیە چیە مەسەلەن چێک مەسەلەن پشکنینی باتری بۆ ئەکەین تایەکانی بۆ فەحسەکەین فەحسی مەسەلەن بەنس و brake و ئەوانەی هەمووی بۆ ئەکەین بە شۆفێرەکە ئەڵێن تۆ تۆ تای تۆ لای ئێمە دەستکاری هیچ شتێک مەکە یعنی پێویست ناکات شۆفێر بەیانیان هەستێ و بۆنی تەلاتەوە و سەیری مەکینەی سیارەی بکە ئەمانە ئەوەی کە زەرور بێت ماوە ماوە ئەویش نەک هەموو ڕۆژێک یەک سەیری ئاوی radiator ەکە بکات زۆر جار نەبەشکم لێچوون هەبێت لە radiator ەوە یا لە شوێنێکەوە ئاوی تێ بکاتەوە بەڵام وەکو پشکنینیکە شۆفێر پێویست ناکات پشکنین بکات چ پشکنینێ بکات یانی خۆ ناتوانێت بچێت ژێر سەیارەکەوە سەیری ستۆپەکان بکات سەیری بۆری ستۆپەکان بکات بەڵام وەکو وتم ئێمە لە سەنتەرەکەی خۆمان هەموو جارێک کە ئەو پشکنینە کاملە ئەکەین بۆ بۆ ئۆتۆمبێلەکان ئەڵێین تایتەوە تۆ دەستکاری هیچ مەکە خۆمان پشکنینی کاملی بۆ ئەکەین یانی ئەزانین لە تا چەندێک ئەم ئەم ئۆتۆمبێلە مەرجی توندوتۆڵی تیایە هەمووی ئەوانەی بۆ ئەکەین. باش سەبارەت بە گەرمکردنی ئۆتۆمبێل بۆ منە زۆر ئەم بابەتە بە بەرچاومان کەوت یاخود گوێبیستی بووین کە لە ڕابردوودا ئۆتۆمبێلەکان زۆر گەرم دەکران بۆ چەند خولەکێک گەر بێت و 10 بۆ 15 خولەک بێت گەرمەکرات لە ئێستادا پێویست بەم جۆرە گەرمکردنی ئۆتۆمبێلەکە دەکات، ئەم جۆرە ئۆتۆمبێلانی کە لە ئێستادا هەن یاخود ئەمەش بەپێی جۆری ئۆتۆمبێلەکە جیاوازی بەخۆیەوە دەبینێت ئەو گەرمکردنی ئۆتۆمبێلە. بەڵێ ئۆتۆمبێلە کۆنەکان بەعام ئۆتۆمبێلی مەسەلەن کابرێتەر بوو کابرێتەر لە ناو مەکینەیە بڵێن ئەو سیستەمی بەنزین دابەشەکە بەسەر پستۆنەکانەوە ئەمانە ئەوە بەڵێ گەرمکردنی ئەویست لە سەیارە کۆنەکانە بۆی ئەم کابرێتەرە مەسەلەن گەرم بێ و جوان سیستەمی بەنزین ڕێک بخات بەڵام بە نیسبەت سەیارە تازەکانەوە کابرێتەرەکە گۆڕاوە بە بەخاخ و بە کارەبایی تۆ کە ئیشی پێ ئەکەی بەیانیان ئۆتۆمبێلەکە بۆ ما RPM ەکەی بەرز دەبێتەوە ئەچێتە سەروو یەک نزیک دوو ئەبێتەوە مەسافەی تەقریبەن دەقەیەک 50 سانیە ئەوەنە کە هاتە خوارەوە ئیتر چۆن حاڵی normal ی خۆی لەسەری خواریەکەوە وەستا RPM ەکە ئەتوانی تۆ لێی بخوڕی پێویست ناکاتەوە بە دیارەوە دانیشی و گەرمی کەی ئەومانە هیچ پێویست ناکات. باش ئەمەوێت زانیاریمان بیتە سەبارەت بە چۆنیەتی مامەڵەکردنی شۆفێر لەگەڵ ئۆتۆمبیلەکەی بۆ تایبەت ئەو کاتانەی کە شەقامەکان خلیسکن یاخود پێویستە لەو کاتانە ئیستۆپ بگرمەوە نە زۆر باس لەوە دەکەن لە کاتی شەقامەکان کە خلیس بوون تووشی خلیسکاندن بووی ئیستۆپ بەر بدا چونکە هیچ ئیسفادەیەکی بۆ ئەو شۆفێرەکە نابێت تەنها لە ڕێگەی سوکانەکەی بتوانێت کۆنترۆڵی ئۆتۆمبیلەکەی بکات ئەمێ زانیاری زیاتر سەبارەت بەم بابەتە بۆ ئێمە بخەیتە ڕوو. بەڵێ وەڵاهی وەکو بەستنی شەقامەکان من ئامۆژگاریم ئەوەیە ئەوانەی کە ئیشی زۆر زەروریان نییە لە وەختی بەستنی شەقامان نەیەنە دەرەوە ئەوە باشترین چارەسەر ئەگەر ئیشی زەروریش بۆ هاتنە دەرەوە ڕۆشتنی سەر شەقامی مەسەرەن بەستوو زۆر سیارە هەیە لەم سیارانەی کە هەمانە زۆربەی تەبعەن گێڕ ئۆتۆماتیکە گێڕ عادیشی هەیە بەڕای من بە گێڕ عادیەکە بە گێڕ یەکە هێواش هێواش بڕۆن بەنزین نێن سەریع نەبن ئیستۆپیش لە وەختی زەرورا بکەن نەک لە پڕێکا ئیستۆپ بکەن لە پڕێکا ئیستۆپ بکە ئەم سیارەیە تەبعەن ئەخزێ بەڵام بە گێڕی یەک بڕۆن بە گێڕی قورس بڕۆن هێواش هێواش خۆی بەسەرەن تایەکە لەگەڵ عەزدەکە ئەگرێت و هیچ موشکیلەیەکی نییە. بەڵام هەر وەکو وتم وا باشترە زەرور نەبی لە وەختی سەهۆڵ و جادە بەستنا نەیتە دەرەوە باشترە چونکە سەلامەت نابی بە هەموو. بەڵێ هەر لە وەرزە ساردەکاندا بۆ منە بەشێکی زۆر شۆفێرەکان دەبینی ئۆتۆمبیلەکانیان گەر بێت و antifreeze ی لە ئۆتۆمبیلەکەیدا هەبێت یاخود نەبێت بەتانی بەکارێنێ بە تایبەت مەکینەکەی پێدا ئەپۆشێت ئەڵێت ئەمە ئۆتۆمبیلەکەم ئەپارێزێت لە سەرماکە یاخود لە بەستن ئەمە تا چەند گرینگە شۆفێران ئەمە بکەن ئایا ئەمانە گرینگە بکرێت یاخود antifreeze ەکە بۆ منە بڵێن کفایەتە بۆ ئۆتۆمبێل؟ نەخێر نەخێر antifreeze ی تیابێت سیارەکە و بڵێن ئەو ئەو بەشەی کەم ئەو مەسەلەن کەمیەی کە من ئەڵێن تایە بێت کەم نەبێت یان ناو دەرەکەیە هیچ شتێکی ناوێ نە داپۆشی نێوێ نە هیچ شتێکی چونکە ئەم antifreeze ە وەکو وتم چەورە، مادەیەکی چەورە، نایبەستێ، بە هیچ شێوەیەک نایبەستێ، هەتا بیخەرە ناو فرێزەری سەیارەوە نایبەستێ، پێویست ناکات تۆ بەتانی پیا بەیت و دایپۆشیت و ئەم شتانە هیچ پێویست ناکات، بەس ئەو کەمیەی تیاوێ کە من ئەڵێم یا مەسەلەن بەلایەنی کەمەوە ناقس 30 بخوێنێتەوە یا ناقس 25 بخوێنێتەوە لەو حاڵەتە هیچ شتێکی نایەت داپۆشین و هیچ شتێکی نایەت نەخێر. بەڵێ زۆر سپاس بۆ کاک هاوژین جەلال خاوەنی سەنتەرێکی خزمەتگوزاری ئۆتۆمبێل سپاس بۆ بەشداری سپاس بۆ زانیاریەکانت.